ئازیزان و خۆشەویستانی کوردسات سڵاوتان لێبێ و ئەم کاتە و هەموو کاتێکتان باش ڕەنگە وتبێتیانەوە کوانە باشە و ستۆدیۆکە بە بەتاڵی کەسی لێ نییە و لە کوێنەوە لە کوێنەوە چیەکەن سڵاوتان لێبێ و کاتتان باش هیوامان باشی و لەش ساغی و تەندروست باشی ئێوەی ئازیز و خۆشەویستە هەمیشە دڵخۆش بن پرۆگرامی ڕۆژێکی نوێتان پێشکەشەکەین لەگەڵ ستافێکی پڕ ئێنێرجی باڵێ بە تایبەت ئەمڕۆ و بە تایبەت ئەمڕۆ کە کاک کاروان گۆرانی زۆر خۆشی بۆ وتم باوە. بەم سەلاوێک پێشکەش بە بینەرانمان کەم سڵاوێک پڕ لە ئارامی پێشکەش بە ئێوەی ئازیز و خۆشەویست بێت هیوامان ئەوەیە هەمیشە کەسانی زۆر زۆر ئەرێنی لە دەوروبەرتانا بن وا بکەن ئەگەر تەنانەت خۆشتان بێتاقەتن بوونی ئەوان واتان لێ بکا کە وزەیەکی ئەرێنیتان پێ ببەخشێت وا بکا کە ڕۆژەکەتان جەوەکەتان جیاواز بکا بیگۆڕێ ڕەوەند باسی کرد بە پێکەنین دەست پێ بکەن ڕەوەند باسی کرد ئەمڕۆ کاک کاروانمان لەگەڵە کاک بێژەنمان لەگەڵە کاک هێمنمان لەگەڵە ئەمان ئەمڕۆ وێنەگری بەرنامەکەن باسی کۆنترۆڵێکیش با بکەن تازە خۆ بەڵێ فەقیران کاک هەمیشە خۆ شاد ناویان کاک نابەن میر گوڵان خان. باڵێ ئەوانمان لەگەڵە جا کاک جا کاروان دەنگێکی خۆشی هەیە زۆر وێنەگرە تایبەتە. جا ئیتر کە لە ستدیۆ ئەبێت بەو دەنگە خۆشەی خۆی دەفژەنێکی باشیشە بەو دەنگە خۆشەی خۆی هەمیشە واکات کەشی ئەو ستدیۆ زۆر لە زۆر ئامادەکاری تایبەتە. بەرنامەکەیا پێش دەستپێکی بەرنامەکە گۆرانی بۆ وتین هەتا دەستپێکی بەرنامەکە. باڵێ. زۆر هەر تایبەت بوو. داواشمان لێ کرد وتمان لە درێژەی بەرنامەکەشا لەگەڵمان بە هیوامان ئەوێ بێبەشمان نەکا لەو دەنگە خۆشەی ئیشەڵا گەر دەرفەت بوو ڕۆژێک لە ڕۆژانیش بۆ نا هەر داوەتی ئەکەین بۆ بۆ بەرنامەکەی نا. خۆمان بۆی کە ئەو دەنگە خۆشەی بینەرانیشمان گوێیان لێ بێ جا ڕەوەند لەگەڵ ئەوەیا چۆنی کە ئەگەر بۆ نموونە کەسێک بینیت بارودۆخی تەندروستی باش نییە لە جیاتی ئەوەی کە دەست بکەی بخوا خوا ڕەحمە پێ بکا خوا فریاد بکەوێ بخوا دەردەکەشە قورسە بەخوا حەیف. دەی هەموومان ئەمرین ئا ئەوە هەر زۆر زۆر سەرێکی ناخۆشە بەخوا حەیف. ئەو سەرە ئەو لە قاوێ. ئینسانە جوانە چی لاو ئێ بابە وای لێ مەکە ڕێک. بۆ وای لێ ئەکەی بەڕای تۆ بێ تۆ لە وەختا ئەوەنەی تر چی بکەی چی وێرانی پێ ئەکەی بڵێی. ئەوەنەی تر ئەیڕوخێنی ئەوەنەی تر تووشی ئەوەیەکی نەخۆشیەکەی خراپتر ئەکەی باری تەندروستی خراپتر ئەکەی بۆ وای لێ ئەکەی لە باتی دوو قسەی باشی بۆ بکەی تۆ هەر ئەسڵەن باسی نەخۆشیەکەش مەکە ئەگەر قسەی باش نازانی باسی نەخۆشیەکە مەکە باسی دوو قسەی خۆش بکە باسی باسی موچە و سیاسەتیش مەکە لەگەڵی ئەوە نییە یا دەستکەی بە جگەرە کێشان بەسەر خراپتری بکەیت ڕێک. دۆخەکەی خراپتر بکەی باسی خەم و خەفەتی بۆ بکەی نمونەی خراپی بۆ بێنیتەوە ئەوە زانی دراوسێکی ئێمەش ئاوا بوو بەس بەداخەوە چاک ئەو نەبوو. سەر لەقاندنە ئەو سەیر کردنانە تەنانەت ئەگەر بێدەنگیش بی هەنێک جار ئەگەر زۆر زۆر بێدەنگیش بیت بە ڕووخێنەرە. خەفەتێکەوە سەیری ئەم کەسە بکەیت ئەو کەسە ئەزانێت تەواو ئەڵێ من چیم لێ هاتبێ و ئەمە ئاوا بەرامبەرم ساو سەیر مەکە ئەسڵەن وەکو جاران ئاسایی بە لەگەڵ یا زۆر تەبیعی قسەی تەبیعی لەگەڵا کە باسی نەخۆشەکەشی ئەتوانی هەر لەگەڵا نەکەیت ئەگەر باسی نەخۆشەکەشە لەگەڵا کرد با قسەکانت قسەی ڕوخێنەر نەبێ قسەکانت ئەو کەسە ئەوەندەی تر خراپتر نەکات و تەندروستی تێک نەیات وە نیە سەحەر؟ بێگومان بێگومان. باشە من پرسیارەو بۆچی کرد؟ لەبەرئەوەی کە ئەمە وای کردووە لەم مانگەیا کە مانگی دە مانگی سەپتەمبەرە وەکو مانگی هۆشیار بەخشین لەسەر شێرپەنجەی مەمک دەستنیشان کراوە هەوڵێک بدرێت بۆ ڕێکخستنی سێمینارێک و سێمینارەکە پێشکەش بکرێت لە ئەم مانگەدا بە هاوبەشی لەگەڵ دامەزراوەی ڤیم و هەروەها نەخۆشخانەی هیوا بۆ ئەوەی کە لە ڕێگەی ئەم سێمینارەوە کە ناونیشانی تەندروستی لە کاتی ناتەندروستیدا دەروون دروستی دەروون دروستی لە کاتی ناتەندروستیدا ناونیشانی کی ئاوایان بۆ هەڵبژاردووە لە ئەم مانگەیا ئەم سێمینارەیان ڕێکخستووە بۆ ئەوەی کە هەم نەخۆشەکان خۆیان لەبارەی نەخۆشیەکەوە ئەمە نە ئیتر تێڕوانینێکی نەرێنی و تۆقێنەریان نەمێنێ هەم پزیشکەکان هەوڵبەن زیاتر هاوکاریان بن هەم چواردەور و لەسەر خێزانەکانیشیان. نەخۆشی یەک شتم خوێنەوە بۆ ئەوەی کە ڕووبەڕووی نەخۆشیەکەت بیتەوە ئەگەر نەخۆشیەکەت هەرچیەک بێت هەرچەند قورس بێت کە شێرپەنجە ئەو قورسە نییە کە باسی لەوە کرد دواتر میوانەکەمان باسی ئەوە ئەکات هەرچەند نەخۆشیەکەت قورس بێت ناسینی نەخۆشیەکە یەکەم دووەم دەروون دروستی ئارامی خۆت بهێڵیتەوە لە دەستی نەیت سێیەم چارەسەری نەخۆشیەکە ئەم سێ خاڵە کە زۆر گرنگە بەڵام ئێمە یەکەم خاڵ پەنا بین بە چارەسەرەکە کە ئەو لە خاڵی سێمە نوێترین توێژینەوەکان لە خاڵی سێمە چارەسەریان داناوە. بەڵێ لانەیە زۆربەمان ئەمەمان بیستبێت کەسێک نەخۆشیەکی قورسی توش بووە بەڵام مورەی دانەبەزیوە کۆڵی نەداوە خۆی ڕادەستی بێ هیوایی نەکردووە چاک بۆتەوە تەنانەت لە کاتێکا پزیشکەکان پێیان وتووە وتویانە ئیتر دەرمان لەبارەی تۆوە وەڵام ناداتەوە چارەسەر ناکرێی کەواتە ورە بەرزی لەم کاتانەیا زۆر زۆر گرنگە جا بۆیە کە لەسەر ئەم سەمیناری دەروون دروستی لە کاتی تەندروستیدا زیاتر زانیاری وەرگرین میوانێکی زۆر زۆر زانا و قسە جوانمان لەگەڵایە بەڵام پێش ئەوەی بچینە لای میوانەکەمان با بەیەکەوە ڤیدیۆیەک ببینین دوای ئەم. ڤیدیۆیە ئەگەڕێنەوە لاتان و ئەچینە لای میوانەکەمان. مەگەر ئەوەندە دوور نییە لە ئینسانی تەندروستەوە کە ئەوەندە شێرپەنجەیی وازانێ میوانی ئەوەن. ئەگەر تۆزێ واقعا تماشای شتەکە بکەیت ترسی زیاتر دەسوپێی ئینسانی عەقڵی چەپەستی. سمینارێکمان بوو بۆ نەخۆشەکانی شێرپەنجە و بنەماڵەکان و پەرستارەکان و دکتۆرەکان کە بە شێوەیەکی گشتی ئەتوانین بێژین پێشکەش بە کۆمەڵگا ئەکرێت. ناونیشانی سمینارەکە دەرووندروستی لە کاتی ناتەندروستیە. ناتەندروستی ئەتوانێ هەموو جۆرێک بێت، بەڵام بە بۆنەی ئۆکتۆبرۆ ئێمە ئەمجارە تەرکیزمان خستێسە سەر شێرپەنجە و ئەو نەخۆشانەی شێرپەنجە، شێرپەنجەکە گەر نەخۆشینێکە بۆیان، دەرووندروستیەکە ئەتوانێت ئەگەر بێت چارەسەر بێ و ئەگەر نەبێت بێ بە نەخۆشینی دووەم. بۆیە ئیمڕۆ تەرکیزمان خستە سەرەوە چۆن لەم کاتانە کە بنەماڵە نەخۆشەکە خۆی چواردەور قەلەقییەک ڕووی تێکات، چۆن قەلەقییەکە ڕابگرین، ترس کەم کەینەوە، خەمۆکی لاببەین، هاوسۆزی دروست بکەین بۆ ئەوەی نەخۆشەکە بەس نەخۆشینەکەی بۆ بمێنێتەوە و چارەسەرەکە بە ئاسانترین شێوە وەربگرێت. شێرپەنجە ئەوەنە ترسناک نییە وای دەکرد. بەخوا سەیارە ترسناکە. ئادەی ئێوە لە گوندەکەی خۆتان ئەمزان ڕۆژێ چەند کەس مانگێ چەند کەس شێرپەنجەی کوژێ و مانگێ چەند کەس سەیارەی کوژێ. بەڵام ئیمڕۆ توانم بڵێم دامەزراوەی ڤیمەوە ئەو ڕۆڵە جوانەی بینی کە توانی ئەو کەلێنە کە هەیە چارەسەر کا، لەگەڵ ئەوەشدا بەڵێنی دا کە پاڵپشتێکی تەواوی بەشی دەروونییەکەمان بکا کە ئێمە لە نەخۆشخانەی هیوا چەندین ساڵە لە خزمەتی تووشبووانی شێرپەنجەیە. بێگومان هۆشیاری شێرپەنجەی مەمک یاخود مانگی دە جگە لەوەی کە ئێمە باس لە ئامارەکان باس لە چارەسەرەکان ئەکەین، دەبێت باس لەوەش کەین چۆن هۆشیاری تەندروستی تاک بەرامبەر بە بابەتەکە بەرز کەینەوانێ. بە سوپاسەوە توانم بڵێم ئەم ئەرکەش هەر لەلایەن دامەزراوەی ڤیمەوە بە هەمانگی لەگەڵ پزیشکانی پسپۆڕ لە بوارەکەدا تیمێکی جوانمان دروست کردووە کە لە چەند ڕۆژی داهاتوودا سەردانی ئەو شوێنانە دەکەن کە ڕەنگە دوورە دەست بن یاخود گەشتنی زانیاری پزیشکی لەسەر شێرپەنجەی مەمک و نیشانەکانی تا ئێستا بەو شێوازە زانستیە نەگەشت بێ پێیان کە من دڵنیام لەم هەڵمەتەیە ئەتوانم بڵێم خزمەتێکی گەورە دەکەین چونکە یەکێک لە ڕێکارە هەرە گرنگەکانی ڕووبەڕووبوونەوەی شێرپەنجە و بەتایبەتی شێرپەنجەی مەمک بوونی هۆشیاری تەندروستی خانمانە لەسەر نیشانە پێشوەختەکانی. ئەوە من تینوومە گەرەکمە ئەم ئاوە بخۆم. ئەوە ئاوەکەم دەست بۆ برد ئەنووسێ بە دەستمەوە. ئاها. باوەڕ ناکەم ئەم ئاوە بۆ خواردن بوێت. بەس باوەڕم نەکرد بۆ خواردن بێت ئیتر نایخۆم با تینووی چ بێ. ئەگەر باوەڕم ئەمە بێ خۆ ئەو لەزگەتە لێکەندەوە بۆ ئەو چیرۆکە دروست بکەی لێرە ئاوەکە خۆ. خواردن و نەخواردنی ئەم ئاوە پەیوەندی بە ئاوەکۆ نییە بە بیرۆکەی منۆ هەیە. قسەکانی هەر ئاڵتونن زۆر زۆر پێویستە بۆ ئێمە ئەم قسانەی دکتۆر محەممەدی خانی زۆر زۆر پێویستە بۆ ئەم نەخۆشانەی هیوا ئەبواە زۆر زووتر ساڵانی پێشووتر ئەم بانکرایە و ئەم قسانەی بۆ بکردینایە چونکە زۆر لە نەخۆشەکان وریان زۆر زۆر ڕووخاوە ترسێکی زۆریان هەیە بەڕاستی ئەمە ئەبێتە چارەسەرێکی دەرونی بۆیان. ئێ ئەگەر خواستی ڕاستەقینەس بیکەرە گوفتار بێژە کێ ئەتوانی یارمەتیم بکا بیکەرە کردار هەڵسە بڕۆ فەحسی خۆو بکە هەڵسە بڕۆ بۆ چارەسەر بگەڕێ. زۆر زۆر پێویستە بۆ ئەو کەسانەی کە نەخۆشی شێرپەنجانێ و هەر کەسێک هەر تاکێک کە بەرکەوتەی لەگەڵ نەخۆشی شێرپەنجە هەبێ بە زۆر زۆر بە گرنگ و دروستی ئەزانم و دەستخۆشیم هەیە بۆ تەواوی ئەو ستافانەی کە هاوکار بوون لە بوونی ئەم سیمینارە. هیوام ئەوەیە کە هەوڵەکانی ئیمڕۆمان تەندروستیەکانی بەیانی دابین. بەڵێ گەڕێنەوە لاتان لە ڤیدیۆکەشا بینیتان کە بەشێک لە وتەکانی دکتور محەممەدی خانی پێشکەش ئەکرا لە کاتی سێمینارەکەیا بەڕێزیان ئەمڕۆ لە لامان ئامادەن. کە خۆیان زیاتر لەسەر ئەم بابەتە زانیاریمان پێشکەش بکەن کە چۆن ئەکرێت کەسێک کە تووشی نەخۆشی شێرپەنجە بووە ورەی بەرز ڕابگریت و وای لێ بکەیت کە لە بەرامبەر ئەم نەخۆشیەیا تێڕوانینێکی ئەرێنی وەربگرێت، بەهێزتر مامەڵە بکات لەگەڵ نەخۆشیەکە و چۆکی بۆ دانەنات. دکتۆر محەمەد سڵاوت لێبێت، زۆر سڵاوت زۆر لێبێت بەخێر دکتۆر گیان بێی. بەخێر بێیت. سڵاوتان لێبێت سوپاستان ئەکەم لە خزمەتتان. ئێمەش سپاسی بەڕێزت ئەکەین. دکتۆر زۆر جار کاتێ بە کەسێک ئەڵێن ئەڵێن نەخۆشی شێرپەنجەت توش بووە یان هەر لەلای خۆمان بە دەردە پیسەکە بەناوبانگە بەڵێ. بەداخەوە ئەڵێن نەخۆشیەکی لەم چەشنەت توش بووە ئیتر لەگەڵیا چۆکی ئەشکێت یەعنی بەڕاستی بەزۆر ئەڕواتەوە بۆ ماڵەوە ئایا بەڕاستی شێرپەنجە ئەو هەمووە ترسناکە یان بۆ ئەم ترسە لە دڵی خەڵکا دروست بووە؟ بەڵێ. ئەگەر ئیجازە بدەی بەر لە وڵامەکە بزانین لەشی مرۆڤ چۆن ئیشەکا. مرۆڤێک بۆ بە بیستنی شتێک قاچی سستە بێ یا هەستێکی بتەوی گەرمی تیا دروستە بێ بۆوەی بچوات ئیشێکی قورس بگرێتە ئەستۆ بۆ ماوەی مانگێک، ساڵێک، دە ساڵ. با لێوە دەست پێ بکەین جا بزانین شێرپەنجە چۆن ئەو ئیشە ئەکات. مرۆڤ بە مێشکی ئیشەکات و مێشک ئەکەوێتە بەری هەستی مرۆڤەکە. ئێمە لە هەستۆ دەست پێ ئەکەین. هەست نییە لەبەر دەسەڵاتی مرۆڤە. یانی تۆ وەختێ ئەترسی ئەزانی ترساوی، بەڵام ترسان بە دەستی تۆ نییە. وەختێ برسیتەوێ یەک جار بە ئاگا تێی تۆ چی برسیتە. تۆ ناتوانی بە فکر کردنەوە خۆت برسی بکەی یا بە فکر کردنەوە خۆت تێر بکەی. هەستەکەی عاشق بووی و دوایی ئەکەویتە فکرەوە چۆن ئەم عشقە جێ بە جێ بکەی. لەبەرا هەستێکت تیا دروست ئەبێ، جا هەستەکەی ئەکەی بە فکرێک، فکرەکە ئەکەیتە پلان و بەرنامەیەک و تێبینی ڕابردوو و داهاتوو ئەمانە ئەکەیت و ئەیکەیتە ئیشی ژیانت. هەستەکان بە دەستی تۆ نیەن، تۆ ئەگرن، دوای ئەوە تۆیان گرت پێیان ئەزانی. لە ڕێگەی چاوە ئاژەڵێکە بینی پەلامارتە دا هەستی ترست تیا دروسەوێ. خۆشەویستێکە وێنی بە گوڵێکەوە تێ بۆ لا هەستی موحەبەتت تیا دروسەوێ. هەستە خۆ موحەبەتەکە هەڵتەسێنێ بۆ پێشوازی، هەستە ترسەکە هەڵتەسێنێ بۆ ڕاکردن. کاتی ڕاکردن تۆ کۆرتیزۆلت تیا دروسەبێت لە مێشک تۆ ئەڕژێتە ناوی خوێن و بە دەستی تۆ نیە لێدانی دڵ تەواتەبان. هەناسەت توند دەکاتەوە، گەڕیانی خوێن بە لەشتا زیاد دەکات، ماسولکەکانت تن ئەکاتەوە و ئێش تێرێتە خوار، حەتا ئێشکردن هەست پێ ناکەی. کابرا لە شەڕا بەری گولە کەوێت بە گولەکەوە ڕائەکات نازانێ بە خۆی. لە ماڵا دەرزییەکە چووە بە دەستیا هاوار و دای دنیای گرێت. چون لە ماڵا بە بێ ترس دەرزییەکە ئەچووە بە دەستیا وەلێ لەوێ ترسەکەی تیا دروست بووە کاتێ دەرزییەکە ئەچووە گولەکە ئەچووە بە لەشیا. ئەمە مرۆڤە. مرۆڤ وایە و لە ڕووی فکرکردنەوەوە دەستگایەکمان هەیە بە ناوی fMRI، ئەو سۆنەرە تەنوورییەکە، نەوعێکی تری هەیە بە ناوی fMRI. وەختێ ئەچیتە ناوی مێشکی مرۆڤ چۆن فکرەکاتەوە ئەیکاتە تیشک، بایۆفۆتۆنیکە. تیشکەکان نیشان ئەدا مێشکە خەریکە ئیشەکا و هەمووی لەش کەوتەسە ژێری کاریگەری. من ئەگەر بێژم ئەم یەک پەنجەی منە یا لەشی من، من لە میلیاردها میلیارد خانە دروست بووم و هەر خانەیەک بۆ خۆی شەریکەیەکە ئیشەکا بە تەنیا کە من نە دەسەڵاتیم هەیە نە ئەتوانم حوکمی پێ بکەم نە ئەتوانم ئاگاوم لێی یانی ئیسا من نازانم گەدەم چۆن ئیشەکا خۆی ئیشەکا نازانم چاوم چۆن ئەبینێ خۆی ئەبینێ من ئەتوانم بینینەکەی تێک بدەم چاوم داخەم نەبینم من ئەتوانم خواردنێکی پیس بخۆم گەدەم تێک بدەم لەشی من میلیاردها میلیارد بوونەوەری زیندووی واتیا بێ ئەوە من ئاگام لێیان بێ خۆیان ئاگایان لەیەکە و ئیشەکەن و هاوکاری یەکن بەڵام کاتێکە من بیرۆکەیەکی نەرێنی ئەکەمۆ fMRI نیشانی ئەدا لە مێشکی منا هەستێک باوەڕێک ئەمرێک دروسەوێ بۆ تەواوی لەشی من کە تەواوی لەشم ئەکەوێتە ژێری کاریگەری ئەگەر بێژن پێم ئایستا ماڵەکە ئاگری تێچووە من هەڵەسم ئەم پرۆگرامە جێ تێڵم وە ئەگەر بێژن مناڵەکان و جەماعەتێک بە مورتاحی گوێ لێرن هەوڵەدەم جوانتر قسە بکەم. ئێستا تێمە سەر پرسیارەکەی جەنابو. من دانیشتووم ێژن شێرپەنجەت. هەر ێژن شێرپەنجەتە مێژووی بیرکردنەوەی من نیشان ئەدات شێرپەنجە وتیانە پێی دەردە پیسەکە هەرکێ تووش بووە عیلاجی نەوە بڕێ باوەڕی نەرێنی خراوم هەیە و ترسێکی بەقوەت من داگرێ. ئەو ترسە ترس لە ئاژەڵەکە نییە بتوانم لێی دەربچم، من وەختێژن پێم شێرپەنجەتە گرتوومی نییەم لە ئاستی ڕاکردنا، من کەوتوومەتە بەری، ڕەنگە قاچم سست بێت، لەشم لاواز بێت و ئەمڕۆ تماشاکەن ئەو کەسانەی بەس بیریان ئەرێنییەکەن و لەش خۆی ها لە بەرگرییە، تۆ بە بیری نەرێنی لەشت تێکەدەی، نایەڵی لەش ئیشەکەی خۆی بکات. وتم من ناتوانم بینین دروست کەم وەلێ ئەتوانم نەبینین دروست کەم من بە دەستی من نییە بینین چاوم لاوازەوەی بە دەستی منە چاکی کەم و ئەبێ دکتۆرێک یاریم کا وەلێ هەریسا ئەتوانم چاوم داخەم نەبینم بەداخەوە ئێمە بیری ئەرێنیمان لە پەروەردەمانا هەر لە سەردەمی مناڵیوە تا ئەگەینە ئەو ڕۆژە بێژن پێمان شێرپەنجەس دروستمان نەکردووە ئەدەی تۆ بە بیری نەرێنی چی ئەکەی بۆ شێرپەنجەکە و چاکی کەی هیچ بەشکو خراوی چی ئەکەی وەلێکان ئەگەر بیرێکی ئەرێنی بێ هەر بەس هیچ نەکەی دەی شێرپەنجەس کوا شێرپەنجە عیلاجی نییە ئەوە تۆ سەردانێکی پارکی ئازادی و بەیانیان بکە و ئەو خاتوونە بەڕێزانە 50 60 نەفرن stage ی چواریان واتە stage ی سێیان واتە لە شێرپەنجەی مەمکا وەرزشەکەن و گشتیان دڵدانەوەی یەکتریەکەن لێیان ئەپرسی چۆنی یەژێ زۆر باشم ئەگەریش باش نەوێ زۆر باشم fMRI ەکە بایۆفتۆنیکەکە نیشانەدا لەش بەرەو چاکی ئیشەکات و ئەگەر گروپێکون هانی یەکتر بدەن دڵدانەوەی یەکتر بدەن ئێمە لە خراپترین نەخۆشینی سەردەما شێرپەنجە نییە ئالوودە بوونە شێرپەنجە نەخ گرفتی ئەخلاقی دروست ناکا کابرا نەخۆشە وەلێ ئالوودە بوون تۆ وا لێکا ڕۆژێک درۆ بە خێزانت بکەی ڕۆژێک بۆ کڕینی مادەکە ئاڵتونی مناڵەکانی لە ماڵی خۆتا هەڵگری بیوەیتە دەر ئەمانە وەختێ کۆیانەکەینەوە یەکیان دەسەڵە بڕێژێ من محێدین ئالوودەم چوار ساڵە ئالوودەم، شەش مانگە دەمم پێوە نەداوە. ئەو کەسەی ئەمڕۆ هاتووە ئالوودەیی بناتە لاوە ئێژێ چۆن چوار ساڵە ئالوودەس شەش مانگە دەمی پێ نەداوە؟ بۆیە ژن کەس ناتوانێ ئەی ئەوە نییە توانیویە؟ من تەکی ئالوودەیەکا چووین بۆ لای ئالوودەیەکی تر کە بەرگری ئەکرد ئەیوو من نییەم. بە من ڕاستی نەوت و بە باوکی چی؟ من لە مەجموعەی ئێن ئەی جوانڕۆ کەسێکم برد، کەسەکە چووە نەوتی مەگەر من خۆم پێتم نەدا؟ چۆن ئێژی من نییەم؟ هەڵسە پێ هەڵسە تا بڕۆین بۆ چارەسەر. وتی ئەی تۆ چۆن چاک بوویتەسەوە؟ وتی بەو شێوە دکتۆر هێشێتی. هەڵسە تا تۆیش چاک کەینەوە. بە من بڕوای نەکرد. وەلێ وەختێکانە ئالوودەیەکی بینی هەڵسا پێ و چاکە و خۆی کاتی خۆی دەرمانی بە ئەو فرۆشتێ. ئەمڕۆ هاتێژە بێ تا بۆم چاک کەمەوە. من لە جەژنێکا 402 ئالوودەی مەنتەقەی هەورامان و کرماشان خۆیان خۆیانیان چاک کردووە، چۆپیان گرت و منیشیان بە عەنوانی یەکەم فەردی تەندروست بانگ کروێنە چون ئێن ئەیەکان نایەڵن کەسی تر بێتە ناویانەوە تەنیا بە من ئیجازەیان دا و چوم 400 نەفەر ئینسانم بینی 402 نەفەر خۆیان گۆرانیان ئەوت و خۆیان هەڵپەڕکێیان ئەکرد و خۆیان چۆپیان گرت و ئەمە ئیتر ئیسا موستەنەدە من یەژمی چون خۆیان ئەزانن ڕاسەکەم جا ئەگەر کەسێکی شێرپەنجەدار باوەڕە ئەرێنیەکانی ڕابردوو نەوێ لە مێشکیا شێرپەنجە نەخۆشینێکە شێرپەنجەی خوێن لە سەدا نەوەدی خۆشەبێتەوە شێرپەنجەی مەمک ئەگەر لە grade ی یەکا دووا سیا حەتا لە چواری چا پیا بگەی کاورا نەیخاتە دێر خۆشەبێتەوە باوەڕە نەرێنیەکان کوا دەردە پیسەکە دەردە پیسەکە ئایدزە دەردە پیسەکە هێپاتیتە بۆ بەمەیەژن دەردە پیسەکە ئەوانیش تا وەختێ پیسن چارەسەریان نەدۆزرێتەوە پیسترین دەرد مەگەر کویدی 19 نەبوو مەگەر لە هەموو ماڵێ قوربانیەکی نەگرت دەی کوا؟ یەکسان بوو بە مردن ئەم یەکسان نیە بە مردن. ئەگەر ئەم ئینسانە هیوای دانەبەزێ، ورەی دانەبەزێ و لە ڕووی دەرووندروستی و دەروونیی نەهەژێ چون هەر ئێمە سیانە خۆمان بە تەندروست باشە دەزانین. دکتۆر چۆن ڕووبەڕووی بینەوە؟ لەلای پزیشکەکە دانیشتووی پێتەڵێ شێرپەنجەتە لە هەر پلەیەکا پێتەڵێ شێرپەنجەتە ناسینی نەخۆشیەکە و دەرووندروستی هێشتنەوەی خۆت بە ئارامی و پاشان چارەسەر گونجاوە بۆ ڕووبەڕووبوونەوەی شێرپەنجە؟ بێگومان وایە، من و هەردوو بەڕێزتان ئینسانێکی تەندروستین، ئا ئێستا ئەگەر من خەمۆکی بورم هێوا ناتوانن پرۆگرام تەکی منا بکەن ئەبێ بمبەن بۆ چارەسەر، ئایسا من قەلەق بووم ناتوانم قسەی ڕێک و پێک بکەم ئەبێ بموەن لە قەلەقیەکەم دابەزم، ئەو کەسەی کە ڕووبەڕوویەتۆ هەر پێی یەژی هەستێکی قوڵی خەمۆکی ڕووی تێکا، هەستێکی قوڵی ئیستراب، قەلەقی ڕووی تێکا، خەمۆکی، قەلەقی، دڵتەنگی، تەنیایی، بێهیوایی، ئەمانە هەر کامێکیان بە تەنیا ڕوو بکاتە مرۆڤێک چارەسەری گەرەکە. ئەگەر شێرپەنجەی بێت و ئەمانەیش ڕوو تێبکا و کوردی ئێژن گەلەکۆمەی لێ ئەکەن. لە حاڵێکا ئەم سیانی ترە نەخۆشین نین، بیرۆکەی کەسە کەس وا ئەکاتە، وتنی شێوەی دکتۆرەکەس، هاوڕێکەیەسی، من و تۆین، باوەڕەکانی کۆمەڵگاس، خوێندنەوەی کەسەکەس، زانستی کەسەکەس، بۆ نموونە هەر ئێستا کە باسی ئۆکتۆبر ئەکەین و دامەزراوەی ڤیم چەند ڕۆژێکە دوو ڕۆژێکە دەستی پێکردووە وەکو هەڵمەتێک بۆ شێرپەنجەی مەمک لە مەنتەقەی قادر کەرەمە، ئێمە نەچووین کەسی شێرپەنجەدار بدۆزینەوە، هیوامانە یەکێکیش نەدۆزینەوە لەوێنە، بەڵام بەتەماین ئاگاهی بدەین بەو خەڵکە بەر لە grade ی یەک لە سفرا بزانن بە خۆیان ئایا شێرپەنجەیانە یانە تا ورەیان بەرز بێت تا گەر دکتۆرەکە یەژێتی بە ترسۆ نەیەژێتی من وەختێ کەسێکی شێرپەنجەی چواراتێ لام ئەگەر. بە گەشاوایی پێش مێژم بە کەنینەوە هیچ نییە شێرپەنجەتە گرەیدی چوارە ئەویش بێ خەمەوێ ئەچواتەوە بۆ ماڵ ئەبێ ڕادەیەک لە ترسی تیا دروست کەم نەچواتەوە بمرێت من گرەیدی یەک بێت ئەو کەنینە بە ڕاستی یەکەم تەکیە ئێژم هیچ نییە وریای خۆت بۆ ئاواکەم وەلی وەختێ گرەید بووەسە چوار ئەی هەر وەکو گرەیدی یەک قسەی تەکا بکەم بۆیە ئەرکێکی قورسە لەسەر دوکتورەکە ڕاستیەکی تاڵی وا پێ ئەگەر نایەژێتی بێ ئەخلاقیە ئەگەر یەژێتی ئەترسێ ئەترسێ ئەم مرۆڤە بکەوێتە بەری چتەکە دەی با ئەم مرۆڤە وەکو ئەم پرۆگرامە ئێستا دانیشتین هێمە لێرەوە ئاگایەکی گشتی بدەینە کۆمەڵگا من هەر بۆ ئاگاداریتان دوای پرۆگرامی ڕووداو لە ڕەمەزان تا ئێستا مە یەکەم تەلەفزیۆنە تێم تێی بڕیارم دا و سەر بە خۆشتان ئەزانن دەعوەتتان کرا نەهاتووم نەچمە تەلەفزیۆنەکان وەختێ وتیان شێرپەنجەس و بابەتەکە گشتیە وتم دەی ئالەم کاتی چوانە چیتر گوناحە ئێمە پرۆژەیەکی ئەخلاقیە لەسەرمان ئەم خەڵکە ئاگادار کەینەوە شێرپەنجە میوانێکە حزب ناناسێ گروپ ناناسێ هیوادارم نەوێتە میوانمان وەلێ خەتەریە بێتە ماڵمان بۆوەی ئەو کەسە پێی یەژی ورەی بەرز بێت ئەبێ ئاگاهی پێ دکتۆر بدەین. هەڵە باوەکان چیە کە ئێمە ئەیکەین کەسی توشبوو ئەیکات وە هەڵە باوەکان چیە کە دەوروبەرەکە ئەیکەن؟ هەڵە باوەکان ئەوەیە کە بەداخەوە ڕەحممان بە گریان نیشانی کەسەکە ئەدەین یانی کە یەژن شێرپەنجەیەسی دڵدانەوە یەکەین نەترسی ئەوە هیچ نییە مەرواوە دەستی خوا بۆچی ئەوانە بێژی بێژە وەڵا ئێمە هاوس empathy مانە و sympathy مانە هاوسۆزیمانە و هاودەردی هاودەردی یانی یەژی ئەو دەردە تۆ هەتە منیش هەمە ئاوی چ خەڵکە هەستی ها چۆنە ژین دەی تۆش ورەو بەرز بێت تۆش ئەبیتە قەلەقیەکی تر لەسەر دڵی بە هاوسۆزی ئەژی وەڵاهی باوەڕێکی ناخۆشە ئەزانم قەلەق بووی ترس ڕووی تێکردووی بەڵام ئەزانم ئەم ترسە نایەڵێت ئێمە چارەسەرێکی جوان وەرگرین من لەگەڵتام خۆزگا بکریایە نیوی نەخۆشینەکەی تۆم بگرتایەتە ئەستۆ بۆم هەڵناگیرێ وەلێ ئەرکەکانتە گرمە ئەستۆ ئەتوانم چی بکەم خەمی دکتۆرت نەوێ، خەمی چارەسەرت نەوێ، خەمی پارەت نەوێ، خەمی مناڵەکانت نەوێ، خەمی ئیشی ناوماڵت نەوێ، خەمی ئیشی عیادەکەت نەوێ، هەر کەسێک چون ممکنە دکتۆرەکە خۆی شێرپەنجەی بێ. ئێمە چۆن لە هاودەردی خۆمان لابدەین بچینە هاوسۆزی، ئەوە ئێمە ڕاهێنان خەریکین لەسەریەکەین، ئەوە دوو دانە لە life skill ەکان، یەکێکیان هاوسۆزییە کە ئەوەکەیان پێچەوانەکەی هاودەردییە زۆر خراپە. نمونەیەکی هاودەردی جەناب یەژی قەرز واوە لامۆ، هاتووی بۆ لای من بۆ داوای قەرز جیاتی من قەرز بدە مێژم بەخوا من لە تۆ قەرزارترم تخوا ئەگەر بوو تۆ قەرز بدەوە من تۆ ئەوەندەی تر هیلاکە بی درۆ مەکە نیتە قەرزی بدەیتێ مەی ڕوخێنە بێژە خۆزگا بم وایە بەخوا پێمەدای ئیتر مێژە منیش قەرزارم من لە تۆ نەخۆشتر و داماوترم ترسێ بۆ ئەویش دروست مەکە ئەمە یەکێ لە هەڵە باوەکانە هەڵە هەڵەی دووم پرسیارە لەو کەسە تووشی شێرپەنجە بووە زەخمەکە ببینم قسەی قەلەقیەکانتم بۆکەی هیچ کۆمەکێکی چی ناکەی دەسەکەی بە باخەڵی منە حەقی چیە دەسەکەی بە باخەڵی دکتۆر لە منا سەرەتا بدەنیش. لەگەڵ سەحەرا باسمان لەو سەربایانە کرد کە ئا نەخۆشە بەڵێ ئاوایەکی بۆ کەی. ئیتر ئەو زمانی جەستەی ناشرینە کە من حەز ئەکەم لە یارمەتی حەز لە بەزەیی ناکەم لە یارمەتیا تۆ تێیتە پاڵی من هەوڵەکەی من دوو هێندە ئەکەی وەلێ لە بەزەییا ئەوەیش خۆم ئەتوانم بیکەی وام پێکەی نەتوانم بیکەم بۆ بەزەیی تێتۆ پیاما لەبەر چی ئەگەر باوک و دایکمی بێرە پاڵم ئەگەر کەسی خۆشەویستمی هاوسۆزیم تکا بکەی بەزەیی دابەزاندنی وزەی ئەو کەسەسە تۆ چووی بۆ لای لە غەیری ئەوە هەموو کەسێک لە شێرپەنجە وەختی ئەچوا عیلاجەکان وەربگرێ بە تایبەت عیلاجە بانەکان تیشک مادە کیمیاویەکان وردە وردە مووی ئەزڕێت دەموچاوی ڕەنگی جوانیە سووریەکەی جارانی نامێنێت لەو کاتە تۆ کوڕی ئەوە نیەی ئەم خۆشەویستە ببینی بەم دەموچاوە بە تەلەفۆن قسەی تەقا بکە با نەچی گرژ و مۆنیەکە ناتوانی بەری بوری بێتە دڵتەنگی بۆ ئەو زۆرێک کات کەسەکە خۆی حەز ناکا ئاوێنە ببینی زۆرێک کات ئاوێنەیان لێ دوورەخەینەوە بۆ قەلەق نەبن و زۆرێک کات وەختێ ئاوێنەیان پێدەینەوە سوورەکە تێتەوە مووەکان ئەڕوێنەوە حەزەکا خۆی ببینێ دەموچاوی ئێمە گەرەکمانێ و نەمان گەرەکوێ ئاوێنەی بەرانبەرە وەختێ ئەو قەلەقە لە دەموچاوی منا قەلەقی دیارە وەختێ ئەو توڕەس لە دەموچاوی منا ترس دیارە تۆ ئەگەر کەسێک نییە بتوانی ئاوێنەیەکی جوانکار ویت پێویست ناکات دیدار بکەی تەلەفون بکە و بە تایبەتیش بڕێکیان ئەو مادە کیمیاویانە بۆ وەسەر لەش بەرگری لەش لاوازەکە ئاخر لەشی مرۆڤ چۆن شێرپەنجەی تیا دروستەوێ من ئەو ناخونەم کە بریندارەوێت دوای بینە برینەکەی لاچێ و ناخونەکەی چە گۆڕێ لەش خۆی تازە ئەکات و هەموو مرۆڤێک دوای پێ ساڵ هەمووی ئەندامەکانی غەیری مێشک و نوخاعی تازە ئەبێت و ئەم دووپات کردنەوە و کۆپی کردنەوە و تازە کردنەوەی لەشە لە هەموو بوونەوەرەکایە لە درەختا تێکڵەکەی ئەکەوێ و لەشیەتی تازەی ئەکات و تێکڵە کۆنەکەی ئەکەوێ مارکاژ ئەخات. مرۆڤ لە لەشیا وەختێکانە شێرپەنجە دروسەبێت تێکچوونێکی غەڵەت لە زیادبوونا دروسەوێت لە بەشێ لە لەشیا خودی لەش دەسەکاتێ زیادکردنی شتێکی ناپێویست ئەو زیادکردنە ئۆکسیژن و خوێنی زۆرترە بات لە ئەملاولاکەی خۆی لاوازەکات بۆیە ناشیرینیەک دروسەکات و وەختێکانە کەسێک تووشی شێرپەنجەیەوێت تۆ ئەچی بۆ لای ئەو حاڵەتانەی تیا بینی ڕەنگی زەرد و ئەو شتانە پێویست ناکات تۆ باس لەوە بکەی خودی شێرپەنجەکە ئەزانێ ڕەنگی وای پێ هاتیە من ئەمە ناشرینترین کرداری خۆمانە لە کوردایەتیا تۆ ئەگەیتە من ئێژی قەڵەو بووی تۆ وازانی من خۆم نازانم قەڵەو بووم ئەی ئەوە نییە قایشەکەم کونێکیم پێ زیاد کردە منیش ئەزانم قەڵەو بووم مەیەژە پێم قەڵەو بووی بێژە ماشەڵا تەندروستی دکتۆر یەک شتی باشە تریشمان هەیە ڕەسمی لەگەڵا ئا ئەگرین وەک بڵێی بە نەخۆشەکە بڵێی ئیتر ئەمە کۆتا ڕەسمە من لەگەڵ تۆیا ئەوە ئەیگرم. بێ ئەخلاقی ترین شتە کاتێکە کەسێک نەخۆشە تۆ بە وێنەیەک با بێتمان بۆ یادگاری یانی ئەزانم تۆ ماوەیەکی تر نیەی با من ئەم وێنەمە لابێت یا من حەز ناکەم برا بەخوا خۆتان وێنە ئەگرن دوای ئەوە دە وێنەتان گرت نۆی ئەسڕنۆ چون ئەو نۆ هەرچەند تەندروستی بەدڵ نیە ژی جوان نەوێسیاوم تۆ کەسێکە نەخۆشە هیچ حاڵەتێکی جوان نیە بۆ وێنەی لێ ئەگریت ئەگەر خۆی داوای وێنەی کرد هەڵپەڕە پێ و بەڕا بچۆ باوەش بکە بە ملیا یا ئێمە باوەڕی هەڵەمان هەیە لە شێرپەنجە وا ئەزانین وەکو پەتاس نەکو نێزیکی بووی تۆ تۆیش بیگری وەکو قاچ شکیانە من قاچم بشکێ ئێوە من هەڵبگرن قاچتان ناشکێت شێرپەنجە پەتا نییە واگیر نییە بەڵام نابێت تۆ نێزیکی بوویتەوە مەگەر ئەو داوا بکات لە تۆ. وتم دەرمانێکی کیمیاوی پێ بۆ وا ئەو ڕێژەی زیادکردنی تۆمۆرە لە ناوی لەشتا دابەزێنێ. پەلامی لەشی خۆتە دەی بەو دەرمانە کیمیاویانە. لەش ورەی بەرگری، خانە سپییەکانی کەم بووەسۆ. لەو کاتە تۆ پەتاتە بۆ هاتی بۆ لای من؟ من پەتا خۆی ئەمکوژێ. نەخۆشی نهە بۆ تێی. کورە با پوورم بی با خاڵم بی بۆ دەسەکەیتە ملم. لەو دێوی ئەو شووشەوە وتیانە من ببینە بە دەم و چاوێکی کراوەوە گوڵێکی جوانم بۆ بێرە و هیوای تەندروستیم بۆ بکە و چاو پێم بکەوێ نە وێنە بگرە نە بگری نە زەرد بوەرۆ ناتوانی ئەمانە بکەی گوڵ نیت بۆ باخی ژیان دڕکیش مەبە بۆ ئازاری گیان. دکتۆر مادام باسی هاوسۆزیت کرد با لەسەر ئەم بابەتە تۆزێک زیاتر قسە بکەین بە تایبەت ئەم مانگە کە مانگی هۆشیاری بەخشین لەسەر شێرپەنجەی مەمکە لە خاتوونەکانا بە تایبەت زۆر جار خاتوونە کاتێک تووشی شێرپەنجەی مەمک ئەبێت بۆ نمونە ناچار ئەبن مەمکێکی ببڕنەوە یان دوو مەمکەکەی ببڕنەوە لە هاوسەرەکەی نیگەرانە نەکا ئەمە کار بکاتە سەر پەیوەندی خۆشەویستیان یان بە قسەی جەنابت هەر جۆرێکی تری شێرپەنجە تۆزێک ڕەواڵەتی کەسەکە ئەگۆڕێ وا ئەکا لەوانەیە خەمی هەبێت نەکا هاوسەرەکەی ساردبوونەوەیەکی بۆ دروست بێت نەکا بۆ نمونە ئەم بە ناشرینی ببینێت ئیتر ئەمە کار بکاتە سەر پەیوەندیەکان ئەرکی هاوسەر لەو کاتەیا چۆنە و تا چەند بوونی ئەو گرنگە بۆی؟ وەڵاهی ئێمە کێشەمان لە هاوسەرگیری خۆیەتی ئێمە هاوسەر چی پیاوەکە چی ژنەکە زۆر تێرێ بۆ یێژێ بڕۆ جوانکاری بکە من لێوتم بە دڵ نییە بچۆ ئام لۆچانتە لابە ئا لێرانۆ ئینسان قەلەقێکی تیا دروسەوێت بۆ منو بە دڵ نییە مەگەر نازانی سروشت خۆی واسە پیری وا بەڕێوە لۆچبوون وا بەڕێوە دەعام وا وەڕێوە نەخۆشین وا بەڕێوە هەزاران چت وا بەڕێوە کە لە بەر لە عەقدی زەواج بیرو لێ نەکردەسۆ ڕەنگە من و خێزانەکەم مناڵی دواینمان ئەگەر بێت سەندرۆمی دان بێت ئێمە مەگەر بیرمان لێکردەسەوە پێوەری زەواج خۆشەویستیە، خۆشەویستی ڕاستەقینە، خۆشەویستی ڕاستەقینە ئاوا ڕەنگەداتەوە تۆ چۆن بیت من خۆشتمەوێت و هەر کاتێک لێت کەمەوێتەوە من قەلەقەبم بۆوە پێتی زیاد کەم و پیرە بیت من لە پیریەکەت قەلەقم لاواز بووی نەک ناشیرین بووی پیر بووی ناتوانی بە گۆچانێک ئەچی بەڕێوە من قەلەقم جوانیەکەتم بەدڵ بوو وەلێ وا نەزانی ببێ بە دوو گۆچان جێ تێڵم وا کرێک بە دەسەوێ ئیتر من خێزانی تۆ نیم. ئا لێرانە خۆشەویستی مەجالێکی گەرەکە دەرفەتێکی گەرەکە بینوێنی. من لەوپەڕی خۆشیا چی بکەم بۆ خۆشەویستەکەم؟ ئەبێ نەخۆش بێت من گزگێ لێ بدەم لە ماڵا تا بزانێ خۆشمەوێت. ئەبێ ئەو پارەی نەبێت چووەکەی ئەم ئاڵتونەکانی پێ بدا تا بزانێ خۆشیەوێت. وە ئەگەر خوا نەخواستە ئەندامێک لە لەشیا کەم بووە ڕەنگە هەر ئەو پیاوە وا قەلەقە بێ بە دەستی ئەم ژنەوە خۆی لە دارێک بکەوێتە خوارەوە سەیارەیەک لێی بدا تا ئاخری عومری نەتوانێ مێشێ لە ئاوێنەی چاوی من دۆستم هەیە یەژێ بەیانی مێشێک هاتێ سەوێنەمە تا ئێوارە دایکم هاتێ سۆ کەس نەوە لە ماڵا چاوەڕوانم چون ئیفلیج وە چاوەڕوانم یەکێ بێتەوە مێشمە بۆ دەرکا ئایا ئەو پیاوە قەلەقەی ئەوەسە خێزانەکەی تۆزێ لە لەشی کەم بووەسۆ بیر ناکاتەوە ڕەنگە لە ڕێگەی هاتوچوە خۆی هەمووی لەشی لە دەست بدا بەس عەقڵی بمێنێ و یەکێکی گەرەکوێ بەخێوی بکا من هەر لەم کوردستانی خۆمانە. خاتوونێکی بەڕێز شێرپەنجەی و ڕەنگە دۆستەکانم بزانن باسی کێ ئەکەم، ناتوانم ناو ببەم، شووەکەی بەلایە و بەخێویە کرد، شووەکەی شێرپەنجەی گرت. ئیسا خاتوونەکە ماوە شووەکەی مرد. و دۆستی زۆر بەڕێز و نێزیک من، من سەردانی ماڵیانم کردووە، دەیان جار چووین بۆ لایان، هەواڵم بە تەلەفون پرسیوە. پیاوەکە لەو پەڕی تەندروستیا خاتوونێکی شێرپەنجەی لەو پەڕی خۆشەویستیا بەخێوە کرد. خوایە ئیتر دنیاس من نازانم چۆنە پیاوەکە توشی شێرپەنجە بوو ئێستا خاتونەکەی بە شێرپەنجەوە هەتیوەکانی پیاوەکەی بەخێوەکا ئێمە تۆزێ ئەو دیوی دنیایش تماشاکەین لەشی مرۆڤ ئەندامی زاوزێس و ئەقڵی مرۆڤ ئەندامی خۆشەویستیە ئێمە بە ئەقڵی کەسەکە شوەکەین بە ئەخلاقی کەسەکە زەواجگیریەکەین نەک بە ئەندامی چون ئەندام بە سەرمایەک، بە پەتایەک، بە نەخۆشینێک، بە دەعامێک، بە ئاوێکی داخ، کورە بە لە سەربان کەوتنە خوارەوەیەک نامێنی. بۆیە من ئێژم ئەگەر چتی وا ڕوو ئەدات ئێمە بە هەلێکی تر بیقۆزینۆ. من خێزانم ئەمڕۆ خوا نەینووسێت تووشی ئەو نەخۆشینە بووە، ئەوەندە گرنگی پێ بدەم بزانێ خۆشەویستیەکانی من ئەمڕۆ بکەوێتە دەر. من هەر بە ڕاستی خێزانم نەخۆشینێکی نێزیکی شانزە حەڤدە ساڵ پێش ئێستا توش بوو 18 کیلو کێشی دابەزی ئێستاش یەژێ ئەو خۆشەویستیە لەو وەختە لە تۆ دەسم کەوتوێ تایسا دووپات نەوەسۆ ئێ منم زانی ئەو قەلەقە باشترین هەل بۆ من دروست بوو حتا خواردنەکانیشی بۆ حاضر کەم بیکەمە دەمی و من بەو وزەوە ئەمڕۆ ئەژیم هەر بۆ ئازیزانێش گوێ ئەگرن بزانن خێزانی من پڕکاری تیرۆیدی بوو پێمان نەزانی دەیان دوکتر و شەش حەو مانگ دڵتەنگی ئەوم بینی، دکتۆرێکی ئازیز دۆزیەوە ئەوەندە مەرد بوو نەیەوت بە من هەموو جارێ بێرۆ تەلەفونەکەی پێ داوم ئەیوو بەس ئەم فەحسمە بۆ بکە و نەتیجەکەیم بۆ بێژە من دەرمانەکەو بۆ ئەنێرم. خێزانی من دوای دوو ساڵ لەو وەختە تایساش 18 ساڵ 17 ساڵە تەندروستە و هیچ کێشەی نییە و هەموو کەسێکیش ئەو وەختەیان و خێزانی تۆ تووشی شێرپەنجە تەمەن بووە. درێژ و تەندروست خوا باش بێ بەزیاد. بمێنن خۆش بۆ بی یەک. یاخوا سپاست دکتۆر گیان ئەم مانگە مانگی هۆشارکردنەوەی خانمانە تایبەت بە شێرپەنجەی مەمک، ئێوە هەڵمەتێکتان هەیە، باسێکی هەڵمەتەکەمان بۆ بکەیت، باسێکی گرنگی هەڵمەتەکەمان بۆ بکەیت و باسێکمان بکەیت کێ پشتگیرتانە لەم هەڵمەتەیە، کەس و لایەنێک پشتگیرتانە و چۆن بەڕێزتان باسی ئەم هەڵمەتە ئەکەن؟ بەڵێ. هەڵمەتەکە دامەزراوەی ڤیم کە من لە بەشێک لەو دامەزراوە وەکی بەشی ژینگەی و بەشی پەروەردە ماوەیەکە ڕاهێنانێکم هەیە لەوێنە و ڕێز و سۆزێکی زیادیان لە پێویست بۆ من داناوە و خەڵک وا ئەزانن من ئەندامی ئەوێمە، بەڵام من لەگەڵیانا هاوکار بووم و هەڵمەتەکانیان چوون بێ لایەنە، گشتییە و وتم شێرپەنجە میوانی هەموو حزبێکە، هەموو گرووپێکە، هەموو لایەنێکە، جادەیەک هەموومان پیایا ڕۆین، تاسەیەکی تیاوێ هەموومان لێیەدەین و ئەگەر کەسێ بتوانێ چتە گشتییەکان جوان کات، من ئەگەر ئەندامیی نەبم حازرم وەکو ئەندام من قبوڵ کا چون من حەز لە چتی گشتی و بێ لایەنەکەم ڤیم کە من وەکو سمینارەکە وتارەکە من کردم دامەزراوەیەکە بە هاوکاری وەزارەتی پەروەردە وەزارەتی خوێندنی ببورن وەزارەتی تەندروستی و لەگەڵ خەستەخانەی ڤیما هەڵساون بە هەڵمەتێک، هەڵمەتەکە بۆ ئاگاکردنەوەس لە بەرگری لە شێرپەنجەی مەمکە، کە شێرپەنجەی مەمک تێچووەکەی لە گرەیدی سفرا هیچە، لە گرەیدی یەکا ئەگەر بیدۆزیتۆ ناگاتە 6000 دینار خۆش دەبیتۆ و ئەگەر بچوە بۆ گرەیدی دوو و سێ و تا چوار لە گرەیدی چوارا تێچووەکە زۆرەبێت خێزان تێکەدات قەلەقی دروستەکات وەلێ الحمدللە تەندروستی هەر دەست ئەکەوێت مەگەر کەسەکە خۆی کەمتەرخەمی بکا هەڵساون بەمە کە بۆ ئەم ئاگاهیە نەگەیەنین بە خەڵک بۆوەی خەڵک هەم تێچوویان کەم بێت هەم قەلەقیان کەم بێت هەم ئاگاهیان زۆر بێت هەم چارەسەر باش بێت من ئامارێک ئەم بەیانیە تماشام کرد خەستەخانەی هیوا لە دە مانگی ڕابردووا 419 نەفەر شێرپەنجەی مەمکی تیاوە و بە یەک مانگ بووە بە 479 دانە و جێگەکە تەنگە ڕێگەکە کەمە من بە دێوە ئەرێنیەکەیا ئاوا بیری لێکەمەوە گەر ئێمە ئاگایی زۆر بکەین وازانم لە مانگی داهاتووا ئەبێ بە 900 دانە وەلێ 900 دانەکە مانای ئەوە نیە 900 شێرپەنجەی مەمکمان هەیە 900 نەفەر لە گرەیدی یەکا زانیە بە خۆی کە چارەسەرەکەی بە ماڵ و لە ماڵی خۆیا و بە مانگێ دوو مانگ چارەسەرەکەی ئاسانترێتی. چارەسەری ئەکات ئەم زیاد بوونی ڕێژە مانای ئەوە نیە ناتەندروستین مانای ئەوەسە ئاگاییمان زۆر بووە ئەوەی کە پێمان نەزانی و ئەتوانی بمانکوژێت پێمان زانیە و چارەسەری ئەکەین و کێشەیش نیە ڤیمیش. بۆمە هەڵساوە. دەستت خۆش بێت زۆر بە کورتی پەیامی بەڕێزت بۆ کەسانەی توشبووی شێرپەنجە. شێرپەنجە خۆی بکوژ نییە و دەروون نادروستی ئەتوانێت زاڵی بکا بەسەرمانا دەروون دروستیان هەوڵ بۆ بدەن تا چارەسەرەکە ئاسان بێت بۆی. دەستت خۆش زۆر بێت زۆر دکتۆر. سپاس.